بەینتان باش. بانی باش دکتۆر زۆر بەخێر بێی سەرچاوم دکتۆر گیان بانی باش بەخێر بێی سڵاو لێ بێ فەرموو. فەرموو دکتۆر. دکتۆر بەخێر بێیت. زۆر سپاس. تەندروستی چۆنە؟ دکتۆر باسی هەنارمان کرد هەنار بۆ تەندروستی چۆنە؟ زۆر باشە. چ سوودێکی هەیە دکتۆر؟ بڕێکی زۆر antioxidant ی تایە لەبەرەوە بۆ جەستە زۆر باشە ئەتوانین بڵێین antioxidant سوودی زۆر زۆر هەیە لە چەندین لایەنەوە لایەنی گیرانی دەمار لە لایەنی شەخانەی شەرپەنجەیی لە میتابۆلیزمی ئینسانە فهەنار یەکێکە لەو میوە زۆر باشانەی کە بەڕاستی خۆشببختین کە هەیە لای ئێمە بەڕاستی خواردنەکەی پێویستە لە ڕۆژێکا چۆن بێت و بە ڕۆژ بخورێ یا بە شەو بخورێت بە شەربەت بخورێ یا بە شێوازە تەقلیدەکەی خۆمان بە هەڵوەران بخورێت. بەڵێ باشترین شت ئەوەیە نەیکەین بە شەربەت چونکە ئێمە چەند سوودەکە لە ناو بەشە سوورەکەی و ئەوەیە کە ئەکرێ بە شەربەت ئەوەنەش سوود لە ناو ناوەکە هەیەتی کە ئێمە خۆمان ئەیجوین و ئەچێتە ناو ڕیخۆڵەوانەوە هەڵەمژرێت بێجگە لەوەی ئێمە هەچ شەربەتێ بەکار بێنین چانسی دروستبوونی نەخۆشیە درێژخایەنەکانی وەکو شەکرەکە شەکرە زیاتر ئەبێت بۆیە ئێمە مانەوێت هەموو میوەیەک بە گشتی یانی ڕێنمایەکان بەو شێوەیە هەموو میوەیەک بتوانی بە ساغی بیخۆی کاڵێن بە ساغی یانی نەچیت خڵتەکەی لێ بپاڵێویت و فڕێی بەیت. زۆر باشە دکتۆر بابەتە سەرەکیەکەی ئەمڕۆمان باس لە چەوریەکان ئەکەین بە شێوازێکی گشتی با بزانین ڕۆڵ و کاریگەری چەوری چییە لەسەر تەواوی جەستە دکتۆر ئەگەر چەوری زیابێ گەر چەوری کەم بێت چ کاریگەریەک لەسەر جەستە دروست دەکات؟ ئێمە بێ لەو بابەتەوە سەیری کەین کە چەوری پێکهاتەی سەرەکی جەستەی ئێمەیە یعنی ئەگەر ئێمە بێینە سەر هەر خانەیەک لەسەر ئاستی هەر خانەیەکی جەستەمان سەیری بکەین بەشێکی زۆری لە چەوری پێکهاتووە، کەواتە ئەو چەوریەی کە هەیە لە چ لە جەستە دروست دەکرێت یا لە دەرەوە دێت سوودێکی خۆی هەیە لە میتابۆلیزمی ئینسانە لە دروستبوونی خانەکانە لە بەڕێوەچوونی ئیشی خانەکانە بەڵام هەچ کاتێک ئەم چەوریە گۆڕا شێوەکەی گۆڕا یاخود ڕێژەکەی لەو کەسانەدا زیاد بوو بە شێوەیەک کە نەتوانێت جەستە بەکاری بێنێت ئەوە ئەو کاتە ماکەکانی و زەرەرەکانی دەردەکەوێت بۆیە بەڕاستی لە کەسێک تا کەسێکی تر گۆڕێت ئەگەر لەسەر ئاستی کۆمەڵگا ئێمە سەیری بکەین چەوری ئەکرێ بە چەند بەشێکەوە جۆرێ دابەشکردن یا پۆلێنکردنی چەوری بریتە لەو دابەشکردنەی کە ئێمە لە ناحیەی طبیەوە دابەشیەکەین ئەوانیش بریتین چەوری ناتێر کە ئەمە زۆر باشە بۆ جەستە چەوری تێر ئەوانە بە تایبەتی ئەمە جۆرێکە لەو چەوریانەی کە. چەوری ناتێر وەک چی دکتۆر؟ ئەو چەوریانەی کە لە ڕووەکانەوە دەستمان ئەکەوێن بۆ نمونە چەوری زەیتونە، ئاڤۆگادۆیە، لە ئەوەی کە لە چەرەساتایە، لە ماسیایە. ئەمانە چەوری سوودبەخشن؟ ئەمانە چەوری هەمووی سوودبەخشن. باشە. چەوری تێرەکان ئەوانەن کە چەوری ئاژەڵەکانن زیاتر وەکو بۆ نمونە قەیماخە، بۆ نمونە کەرەیە، پەنیرە، چەوری گۆشتە، دووگە، ئەمانە پێ وترێت چەوریە تێرەکان. ئەمانە بخورێت بەڵام ئەبێت زۆر بە کەمی ئەبێ ڕێژەیەکی مەحدود هەیە لە سەتا دەی ئەو خواردنەی تۆ ئەو چەوری کە ئی خۆی لە ڕۆژەکە پێک زیاتر پێک نهێنێ هەندێک جۆری چەوریش هەیە لە کارگەکانە دروست دەکرێت گۆڕانکاری بەسەرایەت ئەم جۆرە بە تایبەتی بۆ مەسەلەی هەڵگرتنی خواردنەکان و پسکیت و وەڵفێر ئەمانێک دروستی ئەکەن ئەمانە زۆر خراپن باشتر وایە یان نەبێت لە ڕۆژەکەیا یا ڕێژەیەکی زۆر کەم کە لە سەتا یەکی چەورەکە کەمتر بێت. باشە دکتۆر کەسێک کە پشکنینەکە ئەڵێ ڕێژەی چەوریەکەی زۆر زۆرە یانی مەترسی لەسەر تەندروستی ئەوە کام جۆرە چەوریەیە کە. بەڵێ ئێمە ئەمە وەکو چەوریەکان لەسەر ئاستی لەش لەسەر ئاستی ناو بۆریە خوێنەکان و ئەوەی کە ئێمە تەحلیلی ئەکەین چەوریەکان ئەکەین بە چەند جۆرێکی ترەوە چەوریمان هەیە سوودبەخش پێی وترێ HDL کۆلیسترۆڵ بە شێوەی گشتی ئەبێ بە کۆلیسترۆڵ لەگەڵ triglyceride و مەجموعەیەک تر ئەگەر ئێمە پۆلێنەکان باس بکەین زۆرن بەڕاستی بۆ جەنابیشتان و بۆ هاوڵاتیانیش قورسە بەڵام ئەوەی کە گرنگە بۆ هاوڵاتی کە بیزانێت سێ جۆر سەرەکی چەوریمان هەیە چەوری سوودبەخشمان هەیە کە پێوتە HDL ئەم ڕێژەیە تاکو زۆر بێت لە لەشە سوودی زیاترە بەڵام ئەوەی کە باش نییە ئەوەیە کە ئەم چەوریە بە ئاسانی بەرز نابێتەوە بە ڕێژەیەکی زۆر کەم ئەتوانین بەرزی کەینەوە تەنها سەرچاوەیەکی باشیش کە بتوانین بەرزی کەینەوە ڕیازەیە چەوریە زۆر خراپەکەمان هەیە لەناو خوێنا کە ئێمە پێی دەڵێن LDL کۆلیسترۆڵ ئێمە ئەم چەوریە بۆ پێی ئەڵێین خراپ چونکە ڕەبتێکی موباشیری پەیوەندیەکی زۆر ڕاستەوخۆی هەیە بە نەخۆشیەکانی دڵ و بۆری خوێنەوە کە ئێمەش باسی بۆری خوێنەکەن یەکسەر چەوریمان هێتەوە بەرچاو ئەم جۆرە چەوریە پێی وترێت چەوری LDL کۆلیسترۆڵ ئەمەیان ئەبێت ڕێژەکەی بەپێی تاک ئەگۆڕێت هەندێ نەخۆش هەیە ئەبێ لە 160 کەمتر بێ هەندێ نەخۆش ئەبێ لە 130 کەمتر بێ هەیە ئەبێ لە 100 کەمتر بێ هەشە ئەبێ بهینە خوار 55 و 45 چی ئەم ڕێژانە ئەگۆڕێ دکتۆر؟ ئەو نەخۆشیانەی کە لە نەخۆشەکەیا هەیە کارەکتەری نەخۆشەکە خۆی ئەگەر نەخۆشێک. نەخۆشی بۆری دڵی هەبێ یا بۆری مێشکی هەبێ یا بۆری خوێنی هەبێ ئەبێ ڕێژەکەی زۆر بێنە خوارەوە یەکێ شەکرەی هەبێ جگەرە کێش بێت ستایڵی حەیاتی باش نەبێت لە عائیلەکەیا چەند کەسێک لە ناو عائیلەکەیا سەرەکی نەخۆشی دڵیان هەیە ئەمیش ڕسکێکی زیاتری هەیە بۆ ئەوی کە توشی ئەو حاڵەتانە بێت. باشە دکتۆر چی چەوریە سوود بەخشەکان ئەگۆڕێ بۆ چەوریە زیان بەخشەکان؟ چەوری سێمیش ئێستا باسی ئەوە ئەکەین چەوری باشە. سێمیشان بریتیە لەوەی کە پێوترێت triglyceride ئەویش چەوریە سیانەکانە ئەم چەوریە سیانانە کەمتر ڕەبت کراوە بە دڵەوە زیاتر ڕەبت کراوە بە ئەعزاکانی تری جەستەوە وەکو پەنکریاس و جگەر و ئەوانەوە بۆیە لەناو خەڵکا بە شێوەیەکی ناتەندروست یانی بە ناڕێکی پێڵێن چەوری جگەر من پێم خۆشە هەر لەم بەرنامەیەوە ئەوەی کە گوێی لەم بەرنامەیە بێت ئەو کەلیمەی لابا لەلای خۆی چەوری جگەر و چەوری خوێن نییە هەموو چەوریەکان لەناو خوێنا هەن بۆیە ئێمە پێمان باشە ئەو پۆلێن کردنە کە خەڵک خۆی دایناوە لەناو باشە دکتۆر طوبا نییە. ئەلێرە ببورە ڕاتەگرم چەوری جگەر ئەوتێ لە خواردنەوە کحولیەکانیشەوە دروست دەبێ. چەوری جگەر triglyceride یەکێکە لەو جۆرە چەوریانەی تۆ هەچ خواردنێک بخۆیت لەناو ڕیخۆڵەتا هەڵەمژرێت و بەو شێوەیە بە شێوەیەکی موئەقەت زۆر بە کاتی هەڵەگیرێت بۆی ئینجا دابەش بکرێتەوە بەسەر چەوریەکانی ترا بۆیە ئەبێت ئەو نەخۆشەی کە فەحسی چەوری سیانی ئەکات triglyceride ئەبێ بەلایەنی کەمەوە لە بەینی شەش تاکو دوانزە سەعات نانی نەخواردبێ چونکە ئەگەر بچێت نان بخوات هەرچ ئەو خواردنەی کە خۆی جەستە بەو شێوەیە هەڵیەگرێ هەتاوەکو بەلایەکیا ئەبات لەبەرئەوە چەوری ئەم چەور جۆرە چەوریە ئەوەی کە باشە زۆر بە ئاسانی ئەتوانی لەلایەن نەخۆشەوە کۆنترۆڵ بکرێت بە ڕیازە بە پارێز بە دوورکردنەوە لە مەشروباتە کحولیەکان بە نەکێشانی جگەرە بەم شتانە ئەتوانرێت بە ئاسانی کۆنترۆڵ بکرێت چەند level ەکەیشی بەرز بێت بەڵام چەوری خراپەکە LDL نەخۆش هەرچەند هەوڵ بات 25% تا 30 ئەتوانێت کەمی کاتەوە بەڵکو چیەکەیت لە تۆ بەبێ دەرمان بەکاربێنیت. باشە پرسیارێکم کرد چی چەوریە سوود بەخشەکان ئەگۆڕێ بە زیان بەخشەکان؟ ئێمە ناڵێن چەوری سوود بەخش ئەگۆڕین بۆ زیان بەخش ئێمە ئەڵێین گۆڕانکاری لە level ەکانیان ناکەین بە جەستەیە بۆ نمونە ئەگەر تۆ کەسێک ڕاضە بکات نیسبەی HDL م بۆ بەرزەکاتەوە کە چەوری سوود بەخشە نیسبەی triglyceride م زۆر بە باشی بۆ دائەبەزێنێت کە چەوری زیان بەخشە لەوە خراپتر ئەوەیە کە چەوری LDL ەکە ئەویشم بۆ دائەبەزێنێت تا حدێکی باش بۆیە گۆڕینی ستایڵی نەخۆشەکەیە زیاتر نەک جۆری ئینجا تێکردنی بەشی ئەو جۆرە چەوریەی کە باسم کرد چەوری ناتێر ئەوەی کە باسمان کرد چەوریە ڕووەکیەکان هەتا ئەوە لە ڕێژەی خواردنمانە زیاتر بێت هەم بۆ سەر level ی چەورەکانمان باشن هەم بۆ میتابۆلیزمی جەستە. باشە دکتۆر ئەو کەسانەی کە کێشی لەشیان زۆرە لەگەڵ کەسێکا کە کێشی لەشی نۆرمەڵە ئەشێ بڵێ ئەو کەسەی کە کێشی لەشی زۆرە ئیتر ئەمە چەوریە زیان بەخشەکان لە لەشی ئەم کەسایە زۆر بووە بۆ نمونە LDL لە جەستەی ئەم کەسایە زۆرە بۆیە ئەم کەسە ئاوا بە شێوازێکی ناتەندروست قەڵەوە و کۆمەڵێک گرفتی تری هەیە یاخود نەخێر پەیوەندی بە قەڵەوی و لاوازیەوە نییە ئەم بابەتە. ئێمە ڕێنمایە تەندروستیەکان بۆ کۆمەڵگەیە بۆ تاک نییە باشە. لەبەرئەوەی کە بۆ کۆمەڵگەیە دایمەن ئەو ڕێنمایانەی کە ئەدرێت ئەیانەوێت زۆرترین کەس ئەو ڕێنمایانەی پێ بگات و سوودی لێ ببینێ بە شێوەیەکی گشتی ئەوەی کە تا وەزنت زیاتر بێت بەتایبەتی ئەو وەزنەی کە لە دەوری سکا هەیە کە پێوتێ سێنتراڵ ئەم جۆرە چەوریە هەتاکو ئەمە زیاتر بێت چانسی بەرزبوونەوەی چەوریەکانی جەستەت زیاترە و چانسی میتابۆلیزمە خراپەکانی چەورەکە لەسەر جەستەت زیاترە و چانسی دروستبوونی مزاعفەتەکانی وەکو نەخۆشی دڵ و جەڵتەوانە زیاترە هەتاوەکو ئەو مرۆڤە لاواز زەعیفتر بێت با بڵێن وەزنی کەمتر بێت ئەوە ئەو ئیحتیمالەی کەمترە بەڵام ئەمە پێمان ناڵێت کە هیچ کەسێکی بۆ بڵێن لاواز یا زەعیف هیچ بە هیچ کاتێک چەوری بەرز نابێتەوە چونکە لە پشت ئەمەوە ئێمە هەندێک هۆکاری بۆماوەییمان هەیە کە ئەم گۆڕینی ستایڵە کەمتر دەوری تیا بینێت. باشە دکتۆر چی بخۆین بۆ ئەوەی کە چەورییە زیان بەخشەکان یان ئەو چەورییە ڕێژەی دووەم و level ی دووەم و level ی سێیەم لە جەستەمانا زیان ئەبێت؟ دوو شت هەیە کە ئینسان بە ئاسانی ئەتوانێت بیکات لە دەستی خۆیایەتی یەکەمیان ئەوەیە گۆڕینی ستایڵی خواردن ئێمە ستایڵی خواردن بەپێی ئەو ڕێنمایانەی کە لە WHO لەو مونەزەماتە سەحەت نێودەوڵەتیەکانەوە هەیە کە وەکو ئێمە وەکو دکتۆر وەکو لایەنی تەندروستی پشتیان پێ بەستین کەمکردنەوەی ڕێژەی چەوری لە ناو خواردنا بۆ 30% کەمتر لە ڕۆژێکە واتە تۆ ئەگەر 2000 یان 3000 کالۆری بەکاربێنیت ئەبێت تەنها 300 کالۆری لە چەوریەوە بێت ئەم لە سەتا سیەش ئەبێت جیای کەیتەوە. بەس دکتۆر ئەمە تۆزێک بۆ هاوڵاتیان زەحمەت نیە تۆ جیای کەیتەوە ئەو قاپەی کە داتناوە چەنی چەوریە چەنی کاربۆیدراتە چەنی بابەتەکانی ترە؟ قسەکەت تەواوە بەڵام ئێستا بۆ نمونە کاتێک کە تۆ برنج لێنیت چ ڕۆنێک بەکارێنیت ئەگەر ڕۆنێکی بەستوو بەکاربێنی یان ڕۆنێکی ڕەق بەکاربێنی ئەمە چەوریەکەی زۆرە چەوریەکەشی خراپە لە هەمان کاتا لەگەڵ مریشکەکە لەو سفرەی ئێمەیە شتی تر هەیە شلە هەیە. مریشک هەیە یا گۆشت هەیە یەکێ لەم دوانە هەر هەیە ئەگەر هەموو ڕۆژێکیش نەبێت لە هەفتەیەکا چەند جارێک هەیە. بوونی ئەم ئەمانەش چەورەکە بۆ زیاکات نیسبەکە بۆ زیاکات لەگەڵ ئەوەیا سەرەکی ئاوی گۆشت و ئاوی مریشک ئەمە هەر زۆر زیاکە تۆ گەر بیت حسابی بکەیت لە سەتا پەنجای زیاتری ئەو ژەمێک کە دادناوە پێکهاتەی چەورەکانە بۆ ئەوی تۆ ئەمە کەم کەیتەوە بێ چی ئەکەیت ئەو ڕێژە چەوریەکان ئەگۆڕێ بۆ نمونە لە جیاتی چەوریەکی بەستوو یا ڕەق بەکاربێنی یا توند بەکاربێنی چەوریەکی زەیتەکان بەکارێنیت ئەمە هینەکەی ئەگۆڕ ڕێژەکەی ئەگۆڕیت دوو ئاوی مریشک و ئاوی گۆشت و ئەو شتانەی کە زۆر چەورەکە ئەیەنەوە لەسەر سفرەکە تا ئەتوانی با کەم بێت سێ سوورکردنەوە بە تایبەتی ئەو خواردنانەی کە ڕۆنەکە هەڵەمژن وەکو پەتاتە تەماتە ئەمانە کەواتە پێت باشە بۆ ناگە مریشک دابنرێ مریشک بە کوڵاوی بێ نەک سوورکردنەوە؟ بە کوڵاوی بێت و ئاوەکەی نەخورێت. نەخورێت. بەڵێ و پێستیشی پێوە نەبێ باشترە چونکە پێستی مریشک سەرچاوەیەکی زۆری چەوریە خراپەکانە. ئەی دکتۆر ئەگەر کەسێ حەز کا مریشکەکە سوور کاتەوە بۆ چ جۆرە ڕۆنێک سووری کاتەوە بۆ ئەوەی کە زیانی تەندروستی نەبێ؟ خۆی کاتێک کە تۆ حەز تێکەڵی تەندروستیەکەی تۆزێ تەزاروبەکەن بەیەکەوە ناگونجێ. دایمەن تەزاروبەکەن بەڵام تۆ ئەبێت هەردووکیان لەبەرچاو بگریت. بۆ نموونە پێستی مریشکی پێستەکەی پێوە نەبێت باشترە وەک لەوەی پێستەکەی پێوە بێت. باشە. چونکە گەر پێستی پێوە بێت چەوری ژێر پێستەکەی خۆی مریشکەکە کە ئەگەر هەتا مریشکەکەش زۆر ڕەسەن بێت بە مەوادی تر بەخێو نەکرابێت هەر خۆی چەوریەکەی خراپە. دکتۆر لە کاتی سوورکردنەوەکەیا پێوەی بێت و نەیخۆین یان هەر لە کاتی سوورکردنەوەکەشا پێوەی نەبێت؟ هەر پێوەی نەبێت هەر مەسەلەن بۆ نەیخەیتە ناو تاوەکەوە. لێکرابێتەوە و ئەو چەوریە زیانەی کە هەیە لە دەوروپشتی گۆشتە سپیەکەیا لاببرێت. ئەڵێن باڵیش هەر بە هەمان شێوە چەوری تیا کۆبێتەوە. هەمان شتە بەڵێ. باڵی مریشک چەوری تیا کۆبێتەوە. هەمووی چەوری چونکە ئەوەی ژێر پێستە کە ڕایەگرێت چەوری چییە ئەو تەبەقەیە کە لە ژێر پێست لە بەینی پێست و گۆشتەکەیە بۆ ئەوەی هەندێک لە خاتوونەکان ئەڵێ ئاوی مریشکەکە چەوریەکەیم گرتووە چەوری گرتووە بەڕاستی؟ هەیە هەر بە ئاوەکەی خۆش. بەشێک لە چەوریەکەی گرتووە بەڵام بەو شێوەیە نییە. چونکە هەموو ئەو چەوریایە کە ناو مریشکەکە یا گۆشتەکە ئەچێتەوە ناو ئاوەکە. دکتۆر هەیە ئەڵێ بۆ نمونە سوری ناکەمەوە بەس بە ئاوەکەی خۆی با ئاوەکەی هەڵچنێت و بۆ ڕۆناوەی خۆی سور بێتەوە ئەمەشیان هەر تەندروست نییە؟ ئەگەر بۆ گۆشتی زۆر چەور بێت باش نییە ئەگەر زۆر چەور بێت ئەگەر مریشک بە پێستەوە بێ باش نییە بەڵام ئێمە ئەگەر بڵێین هەر نابێ بیکەیت ئەوە زۆر زەحمەتە چونکە لێرە تۆ ئینسان خواردنیش بەشێکە لە حەیاتی بەڵام ئەگەر ئەمەشت کرد ئەبێ بتوانیت لە ناو لەسەر سفرەکەتا ئەو جۆرە شتانە دابنێیت کە ڕێژەی ئەو چەوریە لە خواردنەکەتا لەو ژەمەتا بۆ کەمەکاتەوە بەتایبەتی دانانی سەوزە و ئەو بابەتانەی کە فایبەری زۆر تیایە چونکە تۆ بەم ڕێژەیە. هەمەچەشنی خواردن دکتۆر چەندە گرنگە؟ بەڵێ. هەمەچەشنی خواردن بەڵێ بەڵێ تۆ ئێمە پێی ئەڵێین Mediterranean diet Mediterranean diet باشترین جۆری diet ە یانی ئەو ئەو خواردنەی کە لە بەحری ئەبیەزی متوسط، لە دەریای ناوەڕاست هەن، کە ئەوانیش زیاتر ئیعتیماد دەکەنە سەر چی؟ سەر فایبەرەکان وەکو سەوزە و بابەتی زەڵاتە، ئیعتیماد لە چەورەکانە زۆربەی زۆریان ئیعتیماد دەکەنە سەر olive یانی زەیتون لەگەڵ چەوریە نەباتیەکان کەمتر چەوریە گۆشتیەکان بەکارێنن. باشە دکتۆر باسمان لە مریشک کرد بەڵام گۆشت چۆن ئامادە بکەین؟ شێوازە تەندروستەکەی ئامادەکردنی گۆشت چۆنە؟ ئەگەر باسی تەندروستیەکەی بکەین ئێمە کوڵاندن ئەو گۆشتانەی کە کەم چەورین و هەتا باس کراوە ئەگەر گۆشتێک هاتە بەردەم و چەورەکەی پێوە بوو چەورەکەی لێ کەرەوە بۆیە گۆشتی کەم چەوری بەکار بێنین لەو شوێنانەی حەیوانەکە بەکاری بێنین کە چەوری کەمە و وەکو باسمان کرد تا بتوانین سوورکردنەوە نەبێت و لەگەڵ ئەو سەر برنج نەبێ. بەڵێ. سەر برنج نەبێ ناو شلە بێ. بەڵێ ناو شلە بێ باشترە و ئەگەر بەکاریشت هێنا و حەزیشت لێ بوو لە نەوتوانی حەزەکەی خۆت بگریت کەمیەتەکە و کەم بێت و جۆرەکانی تری خواردنیشی تێکەڵ بکە. باشە دکتۆر ئەگەر کەسێک پشکنین بکات بۆ خۆی پزیشک پێی بڵێ تۆ ڕێژەی چەورەکانت زۆر زۆر بەرزە هیچ جۆرە خواردنێک هەیە بۆ نمونە تۆ لە ڕێگای بەکارهێنانی ئەو خواردنەوە تۆ بتوانی ڕێژەی چەوری دابەزێنی لە جەستەتا؟ ئەم پرسیارە لەناو خەڵکا زۆر ئەکرێت تەبعەن گۆڕینی ستایڵی خواردن دەوری هەیە لەسەر چەوری بەڵام ئێمە ئەبێ بێینە سەر ئەو مەفهومەی کە LDL زۆر کەمە گۆڕێت LDL چەوریە هەرە زیان بەخشەکەیە کە ڕەبتێکی موباشیری هەیە لەگەڵ نەخۆشەکانی دڵ و مێشک و گورچیلە ئەوانەیە LDL زۆر کەم بە گۆڕینی جۆری خواردن ئەگۆڕێت بەڵکو ئەبێت بتانی بیسووتێنی بە ڕاضە و ئەو چەوریانەی کە ئەم خوارد ئەم جۆرە ئەو خواردانەی کە ئەم جۆرە چەوریەی تیایە کەمی بکەیتەوە باش نیە ئینجا ئەگەر هاتوو لە حەدی خۆی بە پێی پرۆفایلی ئەو نەخۆشە ئەگەر هەستان کرد ئەست کرا لەو حەدە زیاتر بێت ئەبێ ئەو کاتە دەرمان بەکار بێنن بەڵام چەوری سیانی ئەوەی باشە زۆر بە ئاسانی ئەتوانیت کەمی کەیتەوە لە چ مەرجێک ڕێگایەکەوە؟ نەخۆشێک بتوانێت خۆی ڕاگرێت ئەویش بریتیە لەوەی کە کەمکردنەوەی خواردنی چەور و شەکر. یانی بۆ چەوری سیانی ئەبێ شەکریش کەم کاتەوە نەک هەر چەوری چونکە ئەو شەکرە زیایی کە یەتە جەستەتەوە وەکو تاقە کە جسم هەڵیەگرێت چونکە جسم وا فێر بووە ئەو تاقەی کە تۆ ئەیەیتێ ناچێ فڕی با یەکسەر هەڵی ئەگرێ بۆ تەنگانە. کەواتە دکتۆر ئەو چەوری سیانە لە ڕێگای خواردنی ناتەندروستەوە ئەم ڕێژەی چەوریە بەرز بۆتەوە لە خوێنا؟ بەشی سەرەکی بەڵێ، بەشێکیشت هەیە بۆماوەیی و جیناتی نەخۆشەکەیە کە ناتوانێت ئەو چەوریە بەش بە لاکانی ترا بەرێت و لە جەستەیا ئەمێنێتەوە کەواتە ئێمە نەخۆشمان هەیە سەیرەکەی چەورەکەی زیان بەخش چەوری triglyceride ەکەی سیانەکەی کە خەڵک پێڵێ چەوری جگەر خۆی لە 160 نابێت زیاتر بێت نەخۆش هەیە 3000 2000 ئەمە خۆی بۆ ماوەی جەستەی خۆیەتی بەڵام ئێمە ئەوەی کە باشە ئەتوانین بە گۆڕینی ستایڵی ئەم نەخۆشە بەشێکی زۆر باشی ئەم چەوریە کەم کەینەوە و کەمتر ئیعتیماد کەین سەر دکتۆر دەرمان. ئەو چەوری سیانە ببورە ڕەوەند ئەو چەوری سیانە لەناو خەڵکا زۆر باوە ئەڵێ پەیوەندی بە قەڵەوی و زەعیفیشەوە نیە کەسێک کە کێشیشی لاواز بێ ئەڵێ تۆ سەیری ئەو کەسە کە ئەوتانە چەوریەکەی وەکو تۆ وتە گەیشتۆتە 3000 و 4000 یش. هەتا وەکو ئێمە باسی کۆمەڵگا ئەکەین لە کۆمەڵگایە هەتا وەکو ڕێژەی نەجوڵان زیا بێت هەتا ڕێژەی قەڵەوی ناوەڕاست زیا بێت، هەتاوەکو ستایڵی خواردنەکەت ناس تەندروست بێت، چانسی بەرزبوونەوەی چەوری سیانەکە و زۆر ئەبێ. ئەمە لە کۆمەڵگایە. هەندێک کەسیش ئەبینین وەرزشیش ئەکات تا حەدێک، زەعیفیشە، بەڵام سەیرەکەی چەورەکەی زۆر بەرزە. کەواتە ئەمەیان بۆ چەوری ماوەییە. پەیوەندی بە کێشەوە نییە. چەوری پەیوەندی بە کێشەوە هەتا نییە. کێش مەفهومەکە بەو شێوە بگاتە کۆمەڵگە، هەتا وەزن، هەتا کۆمەڵگە بەرەو قەڵەوی بڕوات، چانسی ئەو چەوری بەرزبوونەوەی زیاترە. بەڵام هەندێک کەسیش هەیە بۆماوەیی ئەم چەوریە بەرز دەبێتەوە. ئێمە مناڵمان هەبووە یانزە ساڵ چەوری LDL ەکەی کە ئەبێ لە 130 زیاتر نەبێت 700 بووە. کەواتە بە دابەزاندنی کێشی ئەو کەسە چەوریەکانیش وردە وردە بەڵێ دابەزن یەکەم لەگەڵێ؟ یەکەم هەنگاو لە چارەسەرکردنی چەوری سیانیە بە تایبەتی بریتیە لە گۆڕینی ستایڵی نەخۆشەکە ئەویش بە وەرزشکردن، دابەزاندنی کێش، پارێزیکردن لە شەکر و چەوری و زائیدەن دوورکەوتنەوە لە جگەرە و مەشروبات و ئەو شتانەی کە هەیە. باشە دکتۆر باسمان لە مریشک کرد بە شێوازە ناتەندروستەکەی ئامادە بکرێت زیانی بۆ تەندروستیمان هەیە بە هەمان شێوە گۆشت و شەکر خواردنەوە کهولیەکان و جگەرە چیتر هەیە بەرامبەر ئەمانە زیانی هەبێت بۆ تەندروستیمان بە تایبەت بۆ چەوریەکان؟ ئەو جۆرە چەوریانەی کە لەناو خەڵکا زۆر بەکارئەهێنرێت ئێمە پێی وترێن جۆری saturated مەسەلەن دووک، قەیماخ، پەنیری چەور، کەرە ئەمانەی کە زۆر جار خەڵک وا تێگات ئەگەر ئەمە بخۆی بۆ جەستە و باشە ئەمانە زۆر خراپن. بە تایبەتی لە یەک دوو ساڵی ڕابردووە زۆر باس لە دووک کرا کە خواردنی دووک بەداخەوە یانی سوودی هەیە بۆ جەستەمان نەک زیانی هەبێت. خۆی تەقریبەن ئەو مەفهومە مەفهومێکی گشتی جیهانی نەبووە تا وای مەفهومێکی کرد local یە. تا وای کرد دکتۆر نرخی دووک زۆر بەرز بووە لە ئەخر بازاڕ. مەفهومێکی local یە ئەمە چۆن ئەڵێی هەندێ دیعایاتی local یەن ناوخۆی خۆمانە ئەگینا ئەم قسەیە نەچۆتە هیچ زانیارییەکی تەندروستی جیهانیەوە. و بە بە پێچەوانەوە خەتەرترین جۆری ئێمە کە باسی چەوری ئەکەین ڕەبتی ئەکەینەوە لەگەڵ نەخۆشیەکانی دڵ چونکە ئەگەر داتا کۆنەکان وەربگرین لە ساڵی 1990 دا بەرزبوونەوەی چەوری بە هەژدەیەمین سەبەب ئەهات لە نەخۆشیەکانی دڵ 2007 بوو بە یانزەیەمین ئێستا لە 2019 بۆ بە هەشتەمین سەبەب یعنی سەبەبێک وردە وردە یەتە پێشەوە ئەو جۆرە چەوریەی کە جەنابت باسی ئەکەیت لە هەموو ناوەندە تەندروستیەکانەوە کە نزیکەی 50 ساڵە ئیشی لەسەر دەکرێت ڕەت کراوەتەوە. باش. هەندێک قسە هەیە ئایا ئەمە زۆر مهمە کە بگە هەندێک قسە هەیە مەسەلەن دکتۆرێک کابرایەکی زانایەک لە شوێنێکە قسەیەک کات و لە یوتیوب و لە social media بڵاوە بێتەوە و ئەمە خەڵک کێشەکەیە. ئیعتیماد دەکاتە سەر ئەمە ئەمە پێی وترێت تەقریبەن کەم هۆشیاری مجتەمع ئایا تۆ تا چەند جەستەی خۆت، سیحەتی خۆت، ئەیەیتە دەست ئەو زانیاریانەی کە پشتڕاست کراونەتەوە لە لاوەندە تەندروستیەکانەوە و تا چەنیش تەندروستی خۆت ئەیەیتە دەست قسەی چەند کەسێک. بەڵێ زۆر باشە دکتۆر هەندێک قسەی باو هەیە لە ناو هاوڵاتیانە بۆ نمونە کەسێک سوودی لێ بینی ئیتر زۆرینەی زۆری بەکارێنێتەوە ئەڵێ گەر تۆ چەوری سیانیت بەرز بوو سرکەی سێو زۆر باشە بەکاری بێنی شویت بخۆی زۆر باشە کۆمەڵێک خواردن و خواردنەوە هەیە کە لە ناو خەڵکا باوە ئەوترێت بۆ کەمکردنەوەی چەوری سیانی سوودبەخشە. ئەمانە بەو شێوازە وان دکتۆر؟ منیش هاوڕام لەگەڵیانە بەڵام نەبێتە جێی چارەسەر. تۆ ئەتوانی مەسەلەن ئەگەر چەوریەکت هەیە چەوری سیانەکەی جەنابت لە جیاتی ئەوی 160 بێت 200 دەیە باشە دەرمان مەخۆ ستایڵە بگۆڕە جۆری خواردنە بگۆڕە ئەو خواردنانە زیاد بکەرە ناو خواردنەکانتەوە نەک بڵێ هەر ئیعتیماد دەکەمە سەر ئەوە زیاتر بیخەرە ناو خواردنەکانتەوە و لە ماوەی سێ بۆ شەش مانگە چەورەکە دێتە خوارەوە. بەڵام نەخۆشێک بێت چەورەکەی 600 و 700 و 1000 بەرۆژوو بێت بڵێ من واز لە دەرمان ئەهێنم لەبەرئەوەی فڵان کەس بەس بە سرکە و بە فڵان بوو ئەوە تێگەیشتنێکی زۆر غەڵەتە و ئێمە بەڕاستی هەموو جارە باجەکەی لای ئێمە ئەبینین کێشەکە لەوەیە کاتێ ئەو کەسێک کە ئەم ئیشە ئەکات تووشی مزەعافاتێک ئەبێت ئەم مزەعافاتە تێناگە لەوەی کە بە بەرامبەرەکەی بڵێت یە بۆ لای دکتۆر دکتۆر عیلاجەکەی ئەکات لەبەرئەوە ئەو کەسانی تر بکە بەکارانی خۆ فڵان کەس بەکاری هێنا بەس نازانێت کە لە بەرامبەریشا چەند کەسێک هەیە کە زەرەریان کردووە. ڕاستە باشە دکتۆر ئەو کەسانەی کە بۆ نمونە حەزیان زۆر لە شیرەمەنیەکانە بە شێوازێکی گشتی ئەوانە ئەشێت یەکێک لە جۆرەکانی چەوری لە جەستەیانا بەرز بێتەوە؟ بەڵێ بەتایبەتی جۆرە چەوریەک هەیە پێوتە trans fat یانی ئەوانەی کە گۆڕاون یەکێک لە سەبەبەکانی ئەوەیە کە بەرهەمە شیریەکانی ئەو ئاژەڵانەن کە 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 هینەکەن یانی شت ئەجوون وەکو مەڕ و ماڵات و شتانە باشە چەورەکەی بریتە لە چی ئەوەی سەرتوێژەکەی سەرەوە قەیمە ئەمانە باش نین و دووش ئەو چەوریانە ئەو شیرانە بەکاربێنێت کە شیرەکانیان کەم چەورین یاخود بێ چەورین نەک شیری زۆر چەوری باش باشە دکتۆر تۆزێ سەرلێشێواوی دروست بووە. قسەت لەسەر ئەوە کرد، بەڵام پێم خۆشە تۆزێ وردتر قسەی لەسەر بکەین. پزیشکێکی بەڕێز یەت ئەڵێ نانی بەیانی مەخۆ، پزیشکێکی تری ئەڵێ نانی بەیانی بخۆ، پزیشکێک یەت ئەڵێ دووگ مەخۆ ئەڵێت یەکێکی تری ئەڵێ دووگ بخۆ. سەرلێشێواویەک دروست بووە. ئەم قسە کردنی پزیشک و پسپۆڕێک بە شێوەیەکی گشتییە یا بۆ تاکیش گونجاوە؟ لە هەچ کۆمەڵگایەکا سانسۆرت نەبوو لەسەر قسەکان، هەر کەسەو هاتە سەر social media و من ناڵێم باسی هەموو شتێک بەس ڕێنمایە تەندروستیەکان بە تایبەتی نەتوانا لێپێچینەوەی لێ بکرێت ئەوە هەموو کەسێک یەتە سەر social media و قسەی خۆیەکات من لێرە ئەڵێم دایمەن ئینسان ئەبێ ئەوەنە هۆشیاری تەندروستی هەبێت کە بتوانێت پشت بەو زانیارە تەندروستیانە بپەستێت کە پشتڕاست کراونەتەوە. ڕاستە. کۆمەڵگا ئەکەین بە دوو بەشەوە، بەشێکیان ئەوەیە کە خوێنەواریان هەیە و social media بەکارئەهێنن و ئاگادارن لە چۆنێتی بەکارهێنانی ئەنتەرنێت و ئەو شتانە. ئەمە ئەو دکتۆرە بەڕێزەی کە ئەو قسەی کرد یەک check بکا لە گووگڵ بزانە ئایا تا چەند ئەم قسەیە ڕاستە. من ئێستا کە ئەم قسەیە ئەکەم 60% ی کۆمەڵگا ئەتوانێت لە ڕێی گووگڵەوە ئەم check م بۆ بکات. بزانە ئایا ئەم قسەی کە من ئەیکەم پشتڕاستکردنەوەی تەندروست زانستی هەیە یان نیەتی. بەڵام یەک کێشە ئەگەر هەیە ئەو دکتۆر. بەشەیشی کە ئەمە نازان قسەشە فەرموویت ئەوە ئەو کاتە بەڕاستیەوە ئیشی دەزگا حکومیەکانە وەکو سەندیکا و وەکو لێپرسینەوە سەحەوانەیە بکات. کە لێپرسینەوەیان لێ بکات بەڕێزم تۆ فڵان کەس ئەڵێی زۆر دوک زۆر باشە وەرە سیمینارێک بکە سیمینارێکی زانستی لە بەینی پێنج شەش دکتۆرە وەرە تێمان بگەیەنە بزان ئەم باشیە چیە ئەم زانیاریە چیە کە لە لای بەڕێزت هەیە و لە دەزگا تەندروستیەکان پشتڕاست بەڵام نەکراونەتەوە. دکتۆر ڕەنگە ئەو قسەی ئەو پزیشکە بەڕێزای کات لە دە کەس بۆ یەک کەسی گونجاو بێ نۆ کەسەکەی تری پێ وابن توشی هەڵە ئەبن. ئەخر من باسم کرد کە هۆشیاری تەندروستیە لێرە من بەڕاستی پێ بڵێم بەپێی ئەو ئێمە وەکو طب ئەبێ پشت بەستینەوە بەو زانیاریانەی کە پشتڕاست کراونەتەوە لەلایەن دەزگا تەندروستیەکانەوە. بەڵێ. دەزگا تەندروستیەکان لە هەموو دنیایا مەجموعەیەک مجەمەعاتی تەندروستی هەن کە حکومەتەکان تەسدیقیان کردووە. American Heart Association، European Society of Cardiology، مەجموعەیەکی زۆر زۆرن. هیچ کام لەم وڵاتانە ئەو قسەیانە پشتڕاست نەکردۆتەوە کە دووک بە عەکسەوە ئەڵێن ئەگەر مەسەن دووک ئەچێتە level ی ئەمە نموونەیەکە گینا بەڵێ نموونەمان زۆرە. ئەچێتە level ی saturated ئەسید fatty کە ئەبێ 10% کەمتر بێ لە ناو خواردندا 10% و بەڕاستیش ئەگەر لە شوێنێک paper ێک یاخود بەحسێک کرابێت لەسەر ئەوەی کە دووک باشە کە هیچ کاتێک یەک paper نابێتە ستاندەر بۆی بەسەر کۆمەڵگا بیسەپێنیت ئەگەر paper ێکیش وابێت ئەبێت ئەو paper ە بەپێی بەحس بسەلمێنرێت کە ئەو بەحسە 40 هەزار 50 هەزار 100 هەزار بەشدار بێت تیایا. زۆر باشە دکتۆر ئیتر وردە وردە ئەچینە وەرزی سارد و سەرماوە ڕەنگە کۆمەڵێک خواردن هەبێ ئیتر لە وەرزە ساردەکانا خواستێکی زۆری لەسەر وەکو بێ بۆ نموونە تەڕەساز سەروپێ کە تۆ حەزت لێتی ئا تەڕەساسم زۆر حەز تەڕەسازیش. لێیە دکتۆر بۆ نموونە سەروپێ سەروپێ ئەو چەوریەی کە تیایەتی چەوری سوود بەخشە چەوری زیان بەخشە ئاساییە کە بەکار بهێنرێت و بخورێت؟ ئەتوانم بڵێم هەموو چەوریەکانی زۆر خۆشە تەوان بەس هەموو بەڵێ. چەوریەکانی زیان بەخشە. هەمووی زیان بەخشە. زیان هەموو بەخشە. چەوریەکانی زیان بەخشە. چەوریەکانی زیان بەخشە چونکە یەکەم ئاژەڵە دوو هەموو چەوریانە ناو خۆیا جارێکە ئاو ئەیاتەوە و ئەچێتەوە ناو دکتۆر خۆ ئەوەی کە حەزی لێی بێت بۆ منە بەڕێزت حەزت لێیەتی خۆ ناکرێ هەر نەیخۆی ئەی چۆن منیش بیخۆی؟ ناڵێم نەیخۆی بەڵام ئەبێت کەم بیخۆی. بتوانیت چۆن ئەڵێی ئەوسا کاتی خۆی کە سەروپێیان ئەخوارد ئەچوون ئیشێکی قورسیان ئەکرد سەرفیان ئەکرد یانی کەس ئەوسا نەئەچوون سەروپێیان بخواردایە بە دیار کۆنترۆڵێک و سەلایتێکەوە دانیشتنایە ئەچوو کابرا مەسەلەن هەفتەی یەک جار یا مانگی یەک جار ئەیخوارد بەڵام لە 25 ڕۆژەکە ئیشی قورسی ئەکرد بەڵام من و تۆ ئەگەر مانگی یەک جار بیخۆین 26 ڕۆژەکە دانیشتوین. لەبەرئەوە جیاوازین لەگەڵ ئەو کاتەی کە زوو دکتۆر بەکاریان لەو هێنا. ترسناکتر لە زستانا شەوان ئەچن سەرو پێ خۆن و ڕێک زۆر سەری غەڵەتە ئاخر. ئێمە وەکو غەڵەت حسابی کەین ئەوە لە ناحیەی تەندروستیەوە زۆر غەڵەتە و زۆر ناتەندروستە بەڵام ئەگەر باسی خۆشی بکەین وامان لێ ناکات کە بڵێین کەس نەیخوات بەڵام ئەبێت ڕێژەکەی لە ناو ئەو مۆسیمە ساردەیە کەم کەیتەوە بە تەواوەتی دووش کاتێک کە تۆ سەرو پێکە ئەخۆیت شتی کەی لەگەڵا مەخۆ و محاولە کە ژەمی پێش ئەوە ژەمی دوای ئەوە خواردنێکی سوک بخۆیت سەوزە زۆر بخەرە خواردنەکەتەوە مەسەن ئەو شتانی تر مەسن دوای ئەوە دو سەعات سێ سەعات بچۆ جوڵەیە بکە با هیچ نەبێت مەجموعی لەو تاقەیە بسوتێنی. زۆر کەس ئەڵێ ئەونەم خواردووی تر تەواو هێزم نەماوە هەڵیشتم و بالضبط یانی تر بەسەریاش خەوێ دکتۆر وەکو ڕام فلەبەر وتی. ئەوە ئێمە ئەگەر ئەو شتانە کۆ بکەینەوە چەوری بخۆیت و لەسەری بخەویت و دانیشیت ئەکید یانی خۆ جەستەی ئینسان وەکو پێم وتیت ئەو تاقەی کە وەریەگرێت سەرفی ناکات هین باشە. ناکات نای فڕێی نایات ئەچێ چی ئەکات لەوەی کە لەو ئەم دانیشتنەی من کەمترین تاقە سەرفەکەم باشە. سەرو پێگە خۆم قسەش ئەفەرمووی سەرو پێگە خۆم ئەو تاقەی کە زیای بوو ڕێک بۆم هەڵەگرێت بۆ ڕۆژی تەنگانە بەڵام بە حوکمی ئەوەی ئێمە ستایڵی حەیاتمان هەر دانیشتین ئەو ڕۆژ تەنگانەی زۆر نایەت. باشە دکتۆر لە ڕێگەی خواردنی سەرو پێوە گەر کەسێک زوو زوو سەرو پێ بخوات چ جۆرە چەوریەک هەیە کە ترسناک بێ و بەرز بێتەوە لە ڕێگای ئەو خواردنەوە؟ Saturated fat پێوترێت Saturated fat یانی چەوریە توێنەکان ئەوانەی کە تێرن لە چەوریە خراپەکان کە مەفروزە لە سەتا دەی ڕۆژەکە و کەمتر بێ بەڵام بە یەک ژەمی سەروپێ لە سەتا سێسەیە خۆی. باشە دکتۆر دوو خواردنی تر هەیە پێم خۆشە بەڕێزت قسەی لەسەر بکەی یەکێ لەوانە ترخێنەیە کە ئەویش لە وەرزی زستانە زۆر گرنگی پێی دێت. ئەگەر من بێمە سەر detail یانی هەموو تەفاسیلی ترخێنە لەوانەیە چەند نەتوانم بیکەم پێکهاتەیەکی تیایە. بەڵام کاتێک کە تۆ یەیت ئەو هەموو پێکهاتەیە بەیەکەوە سڵق و ئەم شتانە بڕوێش و ئەمانە هەمووی ئەکەیتە یەک خوارد یەک شتەوە تەمان من بە خراپی نازانم بە خراپی نازانم لەسەر ئاستی تەندروستی بەڵام هەندێک کەس هەیە کە پێی ناکەوێت غازاتی پێ دروست دەبێت چی چی ئەمان شتێکی بەڵام وەکو سەحەت تۆ هەتا وەکو جۆری خواردنەکان تێکەڵ کەیت کە هەر لە ترخێنە بازم بەس من و تۆی تیانین هەموو شتێکی هەموو شتێکی تیایە هەموو شتێک تیایە فە جۆری خواردنەکەت ئەگۆڕێ بۆ نمونە نۆکی تێکەن کە بەشێکی زۆری fiber و پرۆتینە نەباتێکەیە سڵق سەوزەیە هەمووی fiber ە فە بڕوێش کاربۆهێدرێتی تیایە تقریبا خراپ نییە وەکو خۆی بەڵام ئیتر هەندێک کەس هەیە بۆ حکومی پێکهاتەکانی پێی ناکەی و شتێکی باشە نیە تێ نەکرێ باشە دکتۆر وەکو دوایین پرسیاری من کەسێک کە کێشی لەشی زۆر بێ کە چەوریە زیان بەخشەکان لە جەستەیا زۆر بێ ڕێژەکەی ئەو کەسە ڕەنگە زۆر کات بیانوو بۆ خۆی بێنێتەوە بڵێ من دووک بەکارەیەنم لە خواردنەکانما بۆ نمونە شلە بە دووک دروستەکە برنجەکە بە ڕۆنی دووک لێنێ ئیتر ڕۆژانە لە زۆرێک لە ژەمە خواردنەکانە دووک بەکارەهێنێت ئەڵێ دووک زیانی نییە تۆ لێرەوە ڕێنمایی چی خۆی دووکی خوارد بۆیە قەڵەو بوو بۆیە چەورەکەی بەرز بۆتەوە ئەمە خۆی لێوە دەست پێ ئەکەین ئەمە یەکەم دوو ئەگەر ئێمە بێنەوەی کە ئایا دووک بەکار بێنین بۆ ئەو گۆڕانکاریە ئەوە diet ێکە زیاتر ئەگەر بچێتە قاڵبی keto شتێکی ترە ئەگەر نەچێتە قاڵبی keto شتێکی ترە نەچێتە قاڵبی keto بە هەموو شێوەیەک دووک خراپە بەو شێوەی کە ئەو واتە بەس بۆ keto باشە نەخێر بۆ keto ش باش نییە لەبەرئەوەی ئێمە نا من بەس باسی ئەوەم کرد بۆ keto ش بۆ باش نییە چونکە ستایلی سیستمی keto یەکەم سیستمێک نییە بتوانین لەسەری بەردەوام بین ناتوانین لەسەر بەردەوام بین دووش لە keto یا نازانین دەرهاویشتە درێژخایەنەکانی چۆنە ئایا دوای پێ ساڵ ئەم سیستمی keto یە کە تۆ تەتبیقی کردووە چەند دەمارەکانت تەسکەکاتەوە ئێمە زۆر نەخۆشمان بینیوە کە سیستمی keto ی بەکارهێناوە چەوری LDL زیانبەخشەکەی زۆر بەرز بۆتەوە و بۆتە هۆی جەڵدە و چی و چی و چی یانی مزاعەفاتەکانی تر بۆیە ئێمە بەڕاستی بە هیچ شێوەیەک من خۆم شەخسیەن لەبەر ئەوەی پشتڕاست ئێمە کاڵین شەخسی چۆنە ینی اعتماد دەکەینە سەر ئەو زانیارانی کە پشتڕاست کراونەتەوە بۆمان ڕاستە ئیبداع ناکەین لە شتە بەپێی ئەو زانیارە کە هەیە keto سیستمی keto بەکار ناهێنین یا چۆن ئامۆژگاری نەخۆش ناکەین بۆ ئەوەی سیستمی keto بەردەوام ڕێگای.